هواڵی کی دڵتەزێن لە دەڤەری ڕاپەڕینەوە. هاوڵاتیەک بە تەزووی کارەبای گیانی لەدەستدا. دایداری سەربەخۆی ڕاپەڕین هاوڵاتیەک بەهۆی بەرکەوتنی تەزووی کارەبای گیان لەدەست دەدات. فریشتە هەرێم کچێکی تەمەنە 18 ساڵی دانیشتووی قەزای قەڵاچێ درەنگانی شەوی ڕابردوو بەهۆی بەرکەوتنی تەزووی کارەبای گیانی لەدەستداوە. ساڵانە لە هەرێمی کوردستان ژمارەیەکی زۆر هاوڵاتی بەتایبەت کرێکاران و کارمەدانی چاکردنەوەی هێڵەکانی کارەبا دەبنە قوربانی بەرکەوتنی تەزووی کارەبا. هەندێک جاریش بەهۆی بەکارهێنانی کارەباوە لە ڕێگەی ئامێرەکانەوە ماڵی هاوڵاتیان گڕی تێبەردەبێت و دەسووتێت.